بوک و زاوا بۆ ئەوەی لەم شادیە بەشدارە باوکی زاوا بۆ شۆفی جەماعەت بۆ زەحمەتەکانی کاکە جەلال ڕاوەند باوکی زاوا باوکی زاوا بۆ دایکی زاوا باوکی زاوا بۆ بوک و زاوا باوکی زاوا بۆ ئەندامانی مەریوان موزیک بۆ گیتار موزیک بۆ ڕیکۆرد فیلم بۆ ئەندامانی وتل زرێبار بۆ ساراڵ فیلم باوکی زاوا بۆ هەموو میوانەکان بژیت. چەندم پێوتی دڵاوە مەکە، چەندم پێوتی دڵاوە مەکە، خزمەت بە یاری بێوەفا مەکە، خزمەت بە یاری بێوەفا مەکە، ئەی لاوە لاوە نایەکەرەوە، ئەی لاوە لاوە نایەکەرەوە، بێ تۆڵەکەی پارم تازەکەرەوە، بێ تۆڵەکەی پارم تازەکەرەوە. لەلایەن کاکە حەسەن هەنجیرانی ناردیە بۆ ساقانەکەی خۆی فەقەت بۆ کاکە محەمەد دووبارە بۆ بنەماڵەکەی خۆی ناردووە کاکە حەسەن کاکە حەسەن هەنجیرانی بۆ خۆمان فیلم مۆسیقا دووبارە دووبارە بۆ خۆمان مەریوان مۆزیکی ناردووە تاقانە محەمەد بۆ خۆمان مەریوان مۆزیک خۆم مامۆستا ڕزگار مامۆستا شێرکۆ تاقانە ئەمیر و تاقانە هێمن فەقەت بۆ تاقانەکەی کاکە حەسەن بۆ تاقانە محەمەد دووبارە لەلایەن کاکە حەسەن هەنجیرانی ناردوو بۆ باوک زاوا کاکە حەسەن هەنجیرانی فەقەت بۆ باوک زاوای ناردووە دووبارە بۆ بوک زاوا کاکە حەسەن هەنجیرانی بۆ بوک زاوا بۆ سەوا میوانە بوک زاوای ناردووە کاکە حەسەن هەنجیرانی بۆ سەکتەی میوانە. لەلایەن ڕێکۆرد حەمە سری و ساسری ئەڵێ مامۆستا ڕزگار قادری واقعا ئایسە ئیمانم هاورد. بژی بژی بژی. بۆ مامۆستا شێرکۆی ناردووە. چەنم پێوتی بە تەگبیرم بی، چەنم پێوتی بە تەگبیرم بی، بە گوێو نەکردم خودا گیرم بی، بە گوێو نەکردم خودا گیرم بی، ئەی لاوە لاوە لایە کەرەوە، ئەی لاوە لاوە لایە کەرەوە، بێ تۆڵەکەی پارم تازەکەرەوە، بێ تۆڵەکەی پارم تازەکەرەوە. چاوەکان ئەمیر هەنجیرانی سەر ئەمیر هەنجیرانی بۆ تاقانە هێمن دڵی من. لەلایەن ژیلا خانم ناردوو بۆ ساقان محەممەد برای خۆی ژیلا خانم فقط بۆ ساقان محەممەد برای خۆی ناردووە ژیلا خانم هەزار بەرە بۆ ساقان محەممەد برای خۆی بژی. ئەی دڵ بۆ فێر بووی بە بێوەفایی خستە نێو دڵم زەخمی تەنیایی تەنیا و ماتەمی دڵ پڕ لە ئازار دەگریم داناڵم تەواوی شەوگار دەگریم داناڵم تەواوی شەوگار نامەوێ نامەوێ ئیتر بتبینم نامەوێ نامەوێ بێزار لە ژینم نامەوێ نامەوێ ئیتر بتبینم نامەوێ نامەوێ بێزار لە ژینم. چاومانە کاکە جەلال ڕاوەند. ئەوەی بکوزاوای خۆشەوێ میوانەکان خوشکەکان براکان ئەوەی بکوزاوای خۆشەوێ بە ئفتخار بکوزاوا فەرموو دەست کرێت میوانە خۆشەویستەکان ئەوەی بکوزاوای خۆشەوێ بە ئفتخار بکوزاوا فەرموو دەست کرێت لەلایەن سەودا خانم ناردوو بۆ ساکانەکەی خۆیان کاکە محەممەدیان ناردووە سەودا خانم و ژیلا خانم بۆ ساکە براکەی خۆیان تایبەت لەلایەن ئاقا حەسەن ئەنجیرانی بە ئفتخار مهمونای شەهرستان واسگەر و واسەگەر تەوامی وانەیل لەلایەن دڵشاد خانم ناردوو بۆ هاوسەرەکەی خۆی دڵشاد خانم بۆ بکوساوای ناردووە دووبارە بۆ بکوساوا دڵشاد خانم بۆ هاوسەری ژیانی خۆی بژی. ماڵم بۆ تۆ شێرە گیان ئەحسان. تایبەت بۆ ساران فیلم ڕکۆرد فیلم بۆ ڕێبوار گیتار مۆزیک. ئەی دڵ ناگیری یار بێ وەفایە نازارانم و عادەتیان وایە ئەی دڵ ناگیری یار بێ وەفایە نازارانم و عادەتیان وایە فرمێس ناڕێژی بۆ ئەشقی مێرد و گوڵاڵەی بەهار عومری کۆتایە فرمێس ناڕێژی بۆ ئەشقی مێرد و گوڵاڵەی بەهار عومری کۆتایە نامەوێ نامەوێ ئیتر بتبینم نامەوێ نامەوێ بێزار لە ژینم نامەوێ نامەوێ ئیتر بتبینم نامەوێ نامەوێ بێزار لە ژینم. تایبەت بۆ ڕێبوار گیتار مۆزیک بژی بۆ ڕێبوار گیتار مۆزیک. سڵاو لە شەفەی برا دەی. بۆ شەسی تایبەت. بۆ ئەمیرە مینا بۆ ئەمیرە مینا بۆ دانا بەهیە دەی. چاومانە سەلاح پیرایشسی. بۆ کاکە دانا و بۆ سێڕاکەی دەمەرێز لەلایەن ئەمیرە جیرانی دەی. سڵاو بۆ تۆ مامۆستا شێرکۆ دەی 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 دەی. عەتا هەنجیرانی ناردووە بۆ ساقانەکەی عەتا هەنجیرانی بۆ ساقانەکەی خۆی ناردووە عەتا هەنجیرانی بۆ ساقانەکەی عەتا هەنجیرانی بۆ ساقانەکەی خۆی ناردووە عەتا هەنجیرانی بۆ خەسوو خەسوورەی ناردووە دووبارە بۆ دایک و باوکی خۆی عەتا هەنجیرانی بۆ بکوساوە عەتا هەنجیرانی بۆ بکوساوە عەتا هەنجیرانی ناردووە بۆ بکوساوە بژی عەتا هەنجیرانی. لەلایەن ئەمیر هەنجیرانی ئەمیرە شەفی بۆ عەتا هەنجیرانی ناردووە. لەبەرو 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 خانمەکان لەبەرو. بۆ حاجی فەرزاد بۆ ئەندامانی ئوتن زرێبار تەک بە تەکیان دەی چاومانن ئەندامان ئوتن زرێبار دەی. لەلایەن ئەندامان ئوتن زرێبار حاجی فەرزاد حاجی فەرزاد خصوصی ئینگلیسی بۆ خۆم مامۆستا ڕزگار مامۆستا شێرکۆ تاقانە ئەمیر تاقانە هێمن خۆشتان بۆ حاجی. برام گێڵای مێ باوانم هەڵاخانیلە برام گێڵای مێ باوانم هەڵاخانیلە سەر چەمەن سلۆ شیرینە هەزارابینە سەر چەمەن سلۆ شیرینە هەزارابینە. بۆ چاوەکان موحسنە جیران بۆ ڕێوای گیتار موزیک کاکە حەمدود چاوەکان جەلال مارەنەن دەی سڵاو لە کاکە جەلال ساڵح. جەلال ڕاوەند ناردوو بۆ باوکی خۆی ساڵح باوک زاوا ساڵح گیان باوک زاوا بۆ سەوەم میوانە باوک زاوا بۆ شۆبی شەمعات باوک زاوا ناردوو بۆ بکو زاوا. یەک سماشە 50 هەزاری بۆ کولێ مێمانەکە باوکی زاوا بژیت. لەلایەن حەسەن ئەنجیرانی بۆ باوک زاوا حەسەن ئەنجیرانی بۆ بنەماڵەی زاوا حەسەن ئەنجیرانی بۆ سەوا میوانانی ناردووە حەسەن ئەنجیرانی بژی بۆ تەوا میوانە. ئاگرم گرتووە باوانم وەک پیرەداران ئاگرم گرتووە باوانم وەک پیرەداران ناکوژێمەوە شیرینە بەم بەفر و باران ناکوژێمەوە شیرینە. شیر شیر شیرینە. ماڵم بۆ تۆ شێرێکیە. لەلایەن ئەمینە چەپی، ئەمینە هەنجیرانی، ئەمینە چەپی بۆ بۆ ڕێبوار گیتار موزیک، بۆ موحسن هەنجیرانی برای خۆی، بۆ بۆ حەسەن فەقێ حسەین، بۆ گەورەترین تووتنکاری غەربی کشوەر، دووبارە بۆ حەسەن فەقێ حسەنی ناردووە، بۆ گەورەترین تووتنکار. بژی. مەریوان موزیک بۆ کاکە جەلال لە چۆپی. سڵاو لە کاکە جەلال. دەی. لەلایەن ئەندامان هوندر سنەبار، حاجی فەرزاد و هاوڕێکانی کاکە عەبدوڵا شیرزادی فەقێ بۆ جەلال ڕاوەندیان ناردووە. بۆ جەلال ڕاوەند، بۆ جەلال ڕاوەند و بنەماڵەی جەلال ڕاوەند. بڕۆ ماشەڵا. کاکە حەمید بۆ ئاروینی برای بۆ ئەوین خوشکی کاکە حەمید بۆ ئەوین و بۆ ئاروینی ناردووە کاکە حەمید بۆ ئەوین و بۆ ئاروین ژی. ماڵی دڵم مامۆستا شێرکۆ سڵاو سڵاو بۆ تۆ دەی دەی. لەلایەن سۆران جۆشکار بۆ بۆ خەسووی ناردووە دووبارە بۆ ژن خوشکەکەی بۆ هاوساڵەکەی خۆی بۆ خێزانەکەی ناردووە بۆ بکوزاوەش تایبەت. خانمەکان لەبەرەوە خوشکەکان لەبەرەوە لەبەرەوە خانمەکان لەبەرەوە. بۆ باوکی زاوا لە چۆپی دەی. لەلایەن ئەمیر هەنجیرانی ناردن بۆ کاکە حەسەن بۆ حەسەن هەنجیرانی و بۆ بنەماڵەی کاکە حەسەن بۆ کچەکانی کاکە حەسەن بۆ ساقانە محەمەد زایباز. ئەی ماشەڵا. کزای دڵنیە وەی وەی کزایکە بابا کزای دڵنیە ئەمرەگە کزایکە بابا ولا حنای من وەی وەی بووی باس بابا ولا حنای من دڵەگە بووی باس بابا وەڵا وەخی. ئافەرم باوکی زاوا ئافەرم سڵاو لە باوکی زاوا دەی. ماڵم ماڵم شەرگە ئەسا. یەک دانە بەندەری مەشت ئاخرین دەورە کە چۆبی عەوەز نەکا براکانم خوشکەکانم ئاخرین بەندەریە کە چۆبی عەوەز نەکا دەی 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 دە بۆ ئەندامان وتم زرێبار لەلایەن ئەندامان و دروسترەبار بۆ دکتۆر ڕاستخانەی نادوە بۆ دکتۆر ڕاستخانە فەقس. ئەی ئاشقا. یاڵا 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 ئەسا. لەلایەن زاوا ناردوو بۆ بووکەنەخشینە زاوا بۆ بووکەنەخشینەی ناردووە زاوا بۆ باوکی خۆی بۆ دایکی زاوا ناردوو بۆ جەکەر میوانان بۆ شۆفێری شەمعاس. لەلایەن موحسن هەنجیرانی بۆ کاکە حەسەن هەنجیرانی و بنەماڵەکەی بۆ کچەکانی کاکە حەسەنی ناردووە دوبارە بۆ ساقانە محەمەد بژی موحسن هەنجیرانی. ماندوو نەبن دەستان خۆش بێ افتخاری خۆتان و بکوزاوشە بەڕێزانێکی قایم شەوێکی شاد پڕ بێ لە خۆشی و کامەرانی بۆ هەمووتان دەستان خۆش مانوو نەبن مانوو نەبن.